لە بواری پزیشکیدا بابەتێکی گرنگ بریتییە لە ماکەکانی پرۆسە و خزمەتگوزاریە پزیشکیەکان، ماک واتە مزاعەفاتەکان، واتە ڕووداوە نەخوازراوەکان، واتە ئەوەی کە پێی دەوترێت complications، بۆ نموونە نەشتەرگەری کە پرۆسەیەکی گرنگی بواری پزیشکیە، چارەسەری زۆرێک لە نەخۆشیە پزیشکیەکان دەکات، تێیدا بەنج بەکاردەهێنرێت، ئەوەی پێی دەوترێت بێهۆشکاری، جا چ بەنجی عام بێت، بەنجی گشتی یاخود نیوبەنج یاخود بەنجەکانی دیکە. هەریەکە لەم پڕۆسە پزیشکیانە ڕووداوی نەخوازراویان لێ دەکەوێتەوە، ماکیان هەیە، ماکی نەشتەرگەری، ماکەکانی بێهۆشکاری. لەم بەرنامەیەدا هەوڵەدەین بزانین ئایا ماکەکان بۆچی ڕوودەدەن؟ ئایا کاتێ ڕووداوی نەخوازراو لە پڕۆسەی نەشتەرگەری و بەنج و هەروەها خزمەتگوزارییە پزیشکیەکانی دیکە دەکەوێتەوە، ئایا مەرجە کەمتەرخەمی تاکەکەسی یاخود کەمتەرخەمی پزیشکی بێ یاخود ئەمانە چانسی ڕوودانیان هەیە و ئەگەریان هەیە ڕووبدەن لە هەموو دنیا و لە زانستی پزیشکیش باس کراوە. هەروەها لەم بەرنامەیەدا جیاکارییەک دەکەین لە نێوانی هەڵەی پزیشکی و ماکی خزمەتگوزاری پزیشکی، ماکی نەشتەرگەری، ماکی بێهۆشکاری، واتە ئەوەی کە لە زانستدا باس کراوە و ئەگەری هەیە ڕووبدا یاخود ئەوەی کە بەهۆی هەڵە و کەمتەرخەمییەوە ڕوودەدات. هەروەها هۆشیاری هاوڵاتیان ڕوون دەکەینەوە و کۆمەڵێ باس و خواست لەم بارانەوە دەکەین بۆ زیادکردنی هۆشیاری هاوڵاتیان لەم بارەوە. لەگەڵمان بن. نەشتەرگەری و وەرگرتنی بەنج لە سەرتاسەری دونیا دەگونجێ بەبێ کەمتەرخەمی و بەبێ هەڵەی پزیشکی ڕووداوی نەخوازراوی لێبکەوێتەوە، بەڵام بەهۆی ئاستی نزمی هۆشیاری هاوڵاتیان لە کوردستان زۆربەی ئەو ڕووداوانەی کە لە نەشتەرگەری و بێهۆشکاری دەکەوێتەوە بە هەڵە و یاخود کەمتەرخەمی تاکەکەسی لێکدەدرێتەوە. بە نموونە لێکۆڵینەوەیەکی زانستی وەردەگرین کە لە یەکێک لە پێشکەوتووترین نەخۆشخانەکانی ئەمریکا ئەنجامدراوە، تێیدا نەشتەرگەری بۆ 7000 نەخۆش ئەنجامدراوە، دەرکەوتووە 87 نەخۆشیان بەهۆی ڕووداوە نەخوازراوەکانی بێهۆشکاری و نەشتەرگەرییەوە گیانیان لەدەستداوە، واتە لە هەر 80 نەخۆشێک کە بەنجی وەرگرتووە و نەشتەرگەری کراوە، نەخۆشێکیان گیانی لەدەستداوە. ئێستا لە ناو نەخۆشخانەی بەخشینداین، دەمانەوێت ڕای هاوڵاتیان سەبارەت بە ڕووداوە نەخوازراوەکانی نەشتەرگەری و بێهۆشکاری وەربگرین. لە هەر جێگایەک کە نەشتەرگەری ئەکرێ، ئایا تۆ وەک خۆت ئەگەر ئێستا بڕیاری ئەنجامدانی نەشتەرگەریت بۆ بدرێ هیچ ترست هەیە سەبارەت بە نەشتەرگەری وەرگرتنی بەنج؟ وڵا وەکو خۆ شتی شخصی خۆم چەند جار من عملیاتم کردووە، یعنی ئەو پەری سەرکەوتوو بووم و ئەو پەری بەو پەری فەخریشەوە هەموو شتێکیان هەڵا کردم، ئەوەی کە چاکە لەگەڵیان کردم بەو پەری سەرکەوتنی شتەکان هەموو جێبەجێ کردووە. ئینشاڵڵا ئومێدەواریشم هەموو کەس هەر بەو شێوەیە بڕایشەکەی. قسەی تۆ چیە سەبارەت بەوەی کە ئێستا نەخۆشێکتان دەچێتە ژێر بەنج و تۆش دەزانی کە بەنج بە دڵنیاییەوە ئەگەری هەیە دوور لە نەخۆشەکەی ئێوە نەخۆشەکە هۆشی نەهێنێتەوە و ئەگەری هەیە لە پرۆسەی نەشتەرگەریەکە یا خوێنبەربوون یاخود ڕووداوی نەخوازراو ڕووبدا، قسەت چیە تۆ؟ وەڵا ئیتر ئەوە ئەوەی ئەوەی کە بە عەمەلی و بە ئیسفادەی لێ بکا نەخۆشەکە ئەمانەی کەن برامی تر هەر شتێکیش کە ڕووباوە ئیرادەی خوایە ئەوە دەستی عەبدی تیا نییە. ئێمە تەبعەن بۆ ئەو شتانە هەموو ئامادەین کەوا ئەوەی خوا نەخواستە گەر شتیش ڕووبا ئێمە هیچ شتێکمان حینمان نیە لەسەر کەس. زۆر باشە کاتێ پەنجەمۆرەکەن ڕەزامەندی دەرەبڕن بۆ ئەنجامدانی نەشتەرگەری کۆمەڵێ خاڵ نووسراوە ئایا خاڵەکانتان خوێندووەتەوە؟ تەبعەن تەبعەن کەوا ئێوە هیچ مەنسوور نین ئەوەی کە ئەیکا هیچ مەنسوور نین لەو چونکە ئەوەی کەوا نەخۆشەکەی هەیە احترام بەوە کە ئەگەر هەر خوا نەخوا هەر شتێکی نەخوازدایش ڕووبا ئەوەی کە ئیشەکەکە متهم نییە و تاوانبار نییە. ئەگەر چوویە ژێر ئەو بەنجەیەوە بۆی هەیە و ئینسانە یەک کێشەی نەبێ، بۆشی هەیە کێشەی هەبێ یان خوێنبەربوونی هەبێ، بۆی هەیە لەو نەخۆشی هەڵنەستێتەوە، هەموو شتێک ڕووداوێکە باش بەس زۆر ئاساییە. پەنجەمۆری ڕەزامەندی نەشتەرگەریت کردووە؟ بەڵێ. زۆر باشە. ئایا خاڵەکانت خوێندەوە کە هەر ڕووداوێکی نەخوازراو ئەگونجێ لە نەشتەرگەری ڕوو بدا؟ خاڵەکانت خوێندووەتەوە جا ڕەزامەندی دەربڕیوە یا بەبێ خوێندنەوەی خاڵەکان پەنجەمۆرت کردووە؟ خۆی خاڵەکانمان نەخوێندۆتەوە بەس ڕەزامەندیەکەی ئەوەی کە باوەڕ ناکەم دکتۆر شتێکی بێ لە زەرەری ئێمە بێت ئەوەی کە تیای نووسراوە لە ئیسفادەی ئێمەیە. بەڵێ بە دڵنیاییەوە کۆمەڵێ خاڵ نووسراوە ئەم خاڵانە ئەو ڕووداوە نەخوازراوانەن کە ئەگەری هەیە لە نەشتەرگەری ڕوو بدەن واتە بەبێ ویستی کەس بەبێ کەم تەرخەمی کەس ئەگونجێت تۆ نەشتەرگەری ئەکرێیت خوێنبەربوون ڕووبدا دوور لە تۆ ان شاء اللە ڕوونادا ئەگونجێ بەنجەکە بەرت نەدا ئەگونجێ گرفتی تر گرفتت لەگەڵ دەرمانێک هەبێ نەیتەوە بەهۆش خۆتا دوور لە تۆ کە ان شاء اللە بە سەلامەتی دێیتە دەرەوە هەموو ئەمانە پێش نەشتەرگەری پێویستە پێت بوترێ و پزیشکی بەنجەکەش پێت دەڵێ ئایا لەگەڵ ئەمەیشا هەر ئامادەی نەشتەرگەری بکەی؟ بەڵێ بۆ نا یانی ئەوە شتێکە ئەگەرێکە ئیتر تۆ ئەگەر خۆت خەیتە بەر ئەگەرە ئەگەر وا وایە لە ماڵ ناهاتمە دەرەوە تێگەی شتەکەش قەزا و قەدەرە ئەگەر هاتە هاتە ڕێی منەوە ماڵ و احتیادی ئاگایان لێیە و شتەکە قەزا و قەدەرە و ئیتر ئەکەوێتە ملی ئەوەی کە نە لە ملی دکتۆرە نە لە ملی ئەوە یانی لە ملی ئەوەیە کە شتەکە شتێکی کتوپڕ بووە ئەوەیە خوێنبەربوونێ ڕووی یابێ یان دەردی تۆڵی هۆش ناتوێتەوە هەرەوە بێت. تۆ پێت وا نییە لە کوردستانی خۆمان هۆشیاری هاوڵاتیان تا ڕادەیەک کەمە، هەر کەسێک لە ژێر بەنجا دەرناچێ پێش ئەوەی ڕووداوەکە لێک بدەنەوە و بەدواداچوونی بۆ بکەن هەمووی دەیکاتە خەتای پزیشکەکە؟ بە دڵنیاییەوە بەس ئەویش هەمووی دەست ئەو کەسە خۆی کەوتووە بەڵێ. شەخسی خۆی ئیتر لێکدانەوەی چۆنە و ئایلە و شێوازی ژیانەکەی چۆن بووە بەو شێوازە. زۆر باش ئەگەر ئێستا تۆ شەخسی لە نەشتەرگەری ڕووداوێکت بۆ دروست ببێ. خۆم پێشەوەی قسەکەش کەیت شەخسی خۆم کێشەم نییە بڵین یعنی بەس ئەو کاتە تۆ من نازانم کە خۆم وام یعنی ماڵەوە چۆنن بەس ماڵەوەش دڵنیام کە سیاسە لە بەخشینەکەی. وەک دیارە نەشتەرگەریت بۆ ئەنجام دراوە چەندێکە هاتوویتە دەرەوە؟ لە شەوەوە. بەڵێ. لە شەو هاتوومە بۆ ئێرە. زۆر باشە. بە نیوبەنج spinal ئەوەی کە پێی دەوترێت spinal واتە نیوبەنج نەشتەرگەریت بۆ ئەنجام دراوە دروستە؟ بەڵێ دروستە بە نیوبەنج بوو. زۆر باشە. پێش ئەوەی بڕۆیتە نەشتەرگەری هیچ ترسێکت هەبوو لە نەشتەرگەری یاخود لە بەنج کە ئەگەر هەر کەسێکیش پێش نەشتەرگەری بە دڵنیایەوە ڕەنگە ترسی هەبێ و مافی خۆشیەتی ترسی هەبێ جەنابت قسەت چی بوو پێش ئەوەی بڕۆیتە نەشتەرگەری؟ یانی تەنها لە خۆم خۆم ئەترسام واتە لە ئەنجامی سەرکەوتنی نەشتەرگەریەکە دڵنیا بووم بەڵام ترسێک بوو لە دڵی خۆما. زۆر باش بۆچی ئەترسای لە چی ئەترسای لەوەی بەنج بەرت نەدا یاخود ببوورە بەنجەکە ئەنجامێکی خراپی هەبێ بە باشی بەرت نەدا یاخود لە خوێن بەربوون یاخود لە چی ئەترسای؟ کاردانەوەی بڵێن هەمویان باش بوو بەلامەوە بەڵام هەر ئەو ترسە بوو خۆم هەم بوو نا سەرکەوتوو بوو بەلامەوە و چونکە چەندین کەسی تریش ئەو نەشتەرگەریان ئەنجام داوە بۆیە لێ دڵنیا بووم. بەرنامەی تەندروستی بە سپۆنسەری نەخۆشخانەی بەخشین. ئێرە هۆڵی نەشتەرگەرییە، ئەو جێگەیەی کە یەکێک لە گرنگترین پرۆسەکانی بواری پزیشکی تێدا ئەنجام دەدرێت. نەشتەرگەری پێویستی بە وەرگرتنی بێهۆشکاری هەیە، جا بێهۆشکاری کە چەندین جۆری هەیە دواتر لەگەڵ پزیشکێکی پسپۆڕی بەنج باسی دەکەین. هۆڵی نەشتەرگەری ئەو جێگەیە کە پرۆسەکەی تیا ئەنجام ئەدرێ، بەڵام لێرەدا ئەمەوێ باسی چی بکەم؟ زیادکردنی هۆشیاری هاوڵاتیان سەبارەت بە نەشتەرگەری و وەرگرتنی بێهۆشکاری، کەمکردنەوەی ئەو ترسەی کە بە شێوەیەکی ناهۆشیارانە لە وەرگرتنی بەنج و نەشتەرگەری هەیانە، هەروەها تێگەیاندنی هاوڵاتیان کە نەشتەرگەری هێندە پرۆسەیەکی ئاسانیش نییە وەک هەندێ لە هاوڵاتیان تێیگەشتوون، واتە بە شێوەیەکی گشتی هەندێ لە هاوڵاتیان زیاد لە. ئاستی خۆی لە نەشتەرگەری و لە وەرگرتنی بێهۆشکاری دەترسن، تەنانەت دەگاتە ئاستێ هەندێ جار ئەو نەشتەرگەرییەی کە لەلایەن پزیشکی پسپۆڕەوە بڕیاری بۆ دەدرێت کە پێویستە ئەنجامی بدا، بەهۆی ترس لەم هۆڵە، لەو پرۆسەی کە لەم هۆڵە ئەنجام دەدرێ، لە ترسی ئەوەی بەنجەکە هۆشی نەیەتەوە یاخود لە نەشتەرگەرییەکەدا تووشی ڕووداوێکی نەخوازراو ببێت، ئەوکاتە نەشتەرگەرییەکە ڕەت دەکاتەوە، لە هەمان کاتدا. هەندێک لە هاوڵاتیان بە پێچەوانەوە بە جۆرێکی دیکە ناهۆشیارن بەرامبەر ئەم پرۆسەیە، ئەو کات هاوڵاتیان بە هیچ شێوەیەک ترسیان لە نەشتەرگەری و لە بێهۆشکاری نییە، بە پرۆسەیەکی تەواو ئاسانی دائەنێن. بە جۆرێک کە هەر شتێک لە نەشتەرگەری یاخود لە ئەنجامی بێهۆشکاریەکە ڕووبدات قبوڵی ناکەن و پێیان ئاسایی نییە. خۆشەویستان پێویستە جیاوازی لە نێوان دوو بابەتدا بکەین، یەکێک لەوانە پێی دەوترێ هەڵەی پزیشکی. هەڵەی پزیشکی چییە؟ هەڵەی پزیشکی واتە پزیشکەکە یاخود پەرستار و کارمەندە تەندروستیەکە ئەو پرۆسەی ئەنجامی دەدات بە ڕێگای زانستی ئەنجامی نادات، بەڵام مزاعەفاتی پزیشکی یاخود ماکەکانی بواری پزیشکی ماک واتە مزاعەفات واتە complication ئەمەیان جیاوازە لە هەڵەی پزیشکی. Complication ئەو ڕووداوە نەخوازراوەیە کە ڕوودەدات بەهۆی پڕۆسە یاخود خزمەتگوزاریە پزیشکیەکان لەکاتێکا پڕۆسەکە لەلایەن پزیشکەکە یاخود کارمەند و پەرستارە پزیشکیەکەوە بە شێوەیەکی زانستی ئەنجام درابێ. Complication یاخود ماک هیچ کەس دەسەڵاتی تێدا نییە، بەڵام هەڵەی پزیشکی کەمتەرخەمی تاکەکەسییە. ئەوەی گرنگە لێرەدا باسی بکەم ئەوەیە لە کوردستان هۆشیاری هاوڵاتیان بە جۆرێکە کە هەڵەی پزیشکی لەگەڵ مزاعەفات یاخود complication ی پزیشکی جیا ناکەنەوە. بۆ نمونە کاتێک دەرمانێ بۆ نەخۆشێ دەکرێ، دەرزیەک بۆ نەخۆشێ دەکرێ، ئەم دەرزیە نەخۆشەکە گرفتی لەگەڵیا هەیە، گرفتی بۆ دروست دەبێت، تووشی حەساسیە دەبێت، تووشی تەنگەنەفەسی و کۆمەڵێ گرفتی دیکەی دەکا. ڕەنگە ئەمە بە هەڵەی پزیشکی لێکبدرێتەوە، نەخێر ئەمە مزاعەفات یاخود ماکی پزیشکییە. بابەتێکی دیکە بۆ نموونە کاتێ لە نەشتەرگەری خوێنبەربوون ڕوودەدات، کاتێ لە نەشتەرگەری لێدانی دڵی نەخۆش زیاد دەبێت، کۆمەڵێک گرفت بۆ نەخۆش دروست دەبێت، یاخود نەخۆش لە نەشتەرگەری بەنجەکە بەری نادات یاخود درەنگ بەری ئەدات، ئەمانە پێیان دەوترێ complication. لە زانستی پزیشکیدا باس کراون. لە هەموو دونیا لای پێشکەوتووترین نەخۆشخانەکانی دونیا لە زیرەکترین پزیشکەکانی دونیا complication یاخود ماک ڕوو دەدات. ماک هیچ کەسێ ناتوانێ ڕێگەی لێ بگرێ، دەتوانرێ کەم بکرێتەوە بەڵام ڕێگەی لێ ناگیرێ. واتە پێویستە فەرق بکەین هەڵەی پزیشکی چییە؟ ئەگەر بە بچووکترین نموونە بۆتان باس بکەم. کاتێ نەخۆشێ دەچێتە نەشتەرگەری ئەگەر قەرار بێ ڕیخۆڵە کوێرەی بۆ ئەنجام بدرێ پزیشکەکە بیری بچێت زراوی بۆ لابەرێت، ئەمە پێی دەوترێت هەڵەی پزیشکی، لەبەر ئەوەی ڕێکارە زانستیەکەی وەک خۆی جێبەجێ نەکردووە، بەڵام کاتێ بە ڕێکارە زانستیەکەی خۆی نەشتەرگەری ڕیخۆڵە کوێرەی بۆ دەکات، نەشتەرگەریەکە تووشی خوێنبەربوون دەبێت، نەخۆشەکە تووشی گرفتێ دەبێت بەبێ ئەوەی هەڵە بکرێت، ئەمە هەڵەی پزیشکی نییە، ئەمە پێی دەوترێت complication، ماکی نەشتەرگەری. یاخود نەخۆشێک بەنج درەنگ بەری ئەدات یاخود بەری نادات بە مەرجێک لە ڕێکارە زانستیەکە هیچ هەڵەیەک نەکرابێت کە بە شێوەیەکی گشتی وە زۆرینەی ئەو حاڵەتانەی کە بەنج بەریان نادا هیچ هەڵەیەکی زانستی لە ڕێگاکەدا نەکراوە ئەمەیان complication یاخود ماکی نەشتەرگەریە. ئێستا دەچینە هۆڵی نەشتەرگەری تاوەکو بزانین ئایا کاتێک نەخۆشێک نەشتەرگەری بۆ ئەنجامەدرێ چی بۆ دەکرێ بە چ شێوازێک پرۆسەکە دەست پێ دەکا هەروەها پزیشکێکی پسپۆڕی بێهۆشکاری لەگەڵ پزیشکێکی پسپۆڕی نەشتەرگەری دەدوێنین سەبارەت بەم بابەتانە. بەڵام هۆڵی نەشتەرگەری کەشێکی تایبەتی هەیە، بە تەواوی پاکژ کراوە، پێویستە کاتێ دەچینە ژوورەوە جلوبەرگێکی تایبەتی لەبەر بکەین، هەروەها ڕێکاری دروستی زانستی ئەنجام بدەین تاوەکو بتوانین لەو جێگا تایبەتە پاکژ کراوە قسەیان لەگەڵ بکەین. لەگەڵمان بن. ئێستا لە بەشی نەشتەرگەرین، ئەو ژوورانەی یاخود ئەو هۆڵانەی لە پشتەوە دەیبینن هۆڵی نەشتەرگەرییە، ئەو جێگەیەی کە نەشتەرگەری تێدا ئەنجام دەدرێت. هەموو نەخۆشێک سەرەتا پێویستە لە قاوش ئامادەکاری بۆ بکرێت، پاش ئەوەی بە تەواوی ئامادە بوو، پاش ئەوە جلی تایبەتی نەشتەرگەری لەبەر دەکات، پزیشکی بەنج، پزیشکی بێهۆشکار لە ڕووی زانستییەوە هەڵسەنگاندن بۆ نەخۆشەکە دەکا بەپێی ئەو مەرجە زانستیانە کە ئایا نەخۆشەکە دەتوانێ بێهۆشکاری وەربگرێت یاخود نا، پاش ئەوەی کە پزیشکی بێهۆشکاری بڕیاری ئەوەی دا کە نەخۆشەکە هیچ ڕێگرییەکی زانستی نییە بۆ ئەوەی نەتوانێ نەشتەرگەری ئەنجام بدا، نەخۆشەکە دێتە بەشی نەشتەرگەری، پاشان دەچێتە یەکێک لەو هۆڵانەی کە نەشتەرگەری تێدا ئەنجام دەدرێت. خۆشەویستان ئەمە ئەو جێگەیەیە کە ڕەنگە لای زۆرێک لە هاوڵاتیان ترسێکی گەورەی دروست کردبێ، بەڵام لە ڕاستیدا جێگەی ترس نییە، وەک باسیشمان کرد هێندەش پرۆسەیەکی ئاسان نییە کە هەندێ هاوڵاتی بە تەواوی فەرامۆشیان کردووە و هەر ڕووداوێک یاخود هەر گرفتێکی نەخوازراو ڕوودەدات. پێیان قبوڵ ناکرێ. کاتێک نەخۆشێک پزیشکی بێهۆشکاری هەڵسەنگاندنی بۆ ئەنجام دەدات، لە ڕووی زانستییەوە مەرجەکانی تێدایە کە دەتوانێ بەنج وەربگرێ، ئەمە مانای ئەوە نییە کە ئەم نەخۆشە بە دروستی و بە سەلامەتی لە ژێر بەنجەکە ڕزگاری دەبێ یاخود لە ژێر نەشتەرگەرییەکە ڕزگاری دەبێت و هیچ گرفتێکی نابێ. لەبەر ئەوەی ئەم نەخۆشە بەو ڕێکارە زانستیانەی کە لە زانستی پزیشکیدا دیاری کراوە هەڵسەنگاندنی بۆ دەکرێ یاخود okay پێدەترێ واتە تۆ دەتوانی بەنج وەربگری یاخود off دەکرێ واتە ناتوانێ بەنج وەربگرێ کاتێکیش okay پێدەدرێ نەخۆشەکە دەچێتە ژێر بەنجەوە لەم کاتەشدا ئەگەری هەیە نەخۆشەکە گرفتی تەندروستی بۆ دروست بێ ئەمە پێی دەوترێ چی؟ ئەمە پێی دەوترێت complication واتە مضاعفات یاخود ماکی بەنج، ماکی بێهۆشکاری. لەناو یەکێک لە هۆڵەکانی نەشتەرگەریداین، ستافێکی نەشتەرگەری کە پێکهاتووە لە پزیشکانی پسپۆڕی نەشتەرگەری و یاریدەدەرەکانیان، هەروەها پزیشکی بێهۆشکاری و یاریدەدەرەکەی، سەرقاڵی نەشتەرگەرییەکی گرنگی لابردنی کیسی جگەرن. یەکێک لە پزیشکە پسپۆڕەکانی نەشتەرگەری دکتۆر سیامەندە. پاش نزیکەی کاتژمێرێک لە ئەنجامدانی نەشتەرگەرییەکە دەبێتەوە و باسی ڕووداوە نەخوازراوەکانی نەشتەرگەریمان بۆ دەکات کە دەگونجێ لە کاتی نەشتەرگەری یاخود دوای نەشتەرگەری ڕووبدەن. ئایا هاوڵاتیان چۆن تێگەشتوون لە نەشتەرگەری و پرۆسەی نەشتەرگەری و وەرگرتنی بەنج، ئەوەی پەیوەندی بە جەنابتەوە هەیە نەشتەرگەری ئایا هێندە شتێکی ئەوەندە سەلامەتە کە هاوڵاتیانی تێگەشتوون یاخود ئەوەندەش ترسناکە کە هەندێ هاوڵاتی تەنانەت ئەو نەشتەرگەریانی کە پێویستە و indication ی هەیە ڕەتیەکەنەوە؟ بە شێوەیەکی گشتی ئەگەر بێینە سەر باسی سەلامەتی نەشتەرگەری هیچ نەشتەرگەریەک سەلامەت نییە ڕاستەکەی هەموو نەشتەرگەریەک بە پێی جۆری نەشتەرگەریەکە و بە پێی تەمەنی کەسەکە خطورەی خۆی هەیە یانی مەترسی خۆی هەیە تر مەترسیانەش ئەگۆڕێت مەسەلەن لە کەسێکی گەنجە کە هیچ نەخۆشیەکی نەبێت فەرقەکە لەگەڵ کەسێکدا کە مەسەلەن تەمەنێکی هەبێت لە سەروو 70 ساڵەوە بێ ئەم نەخۆشە گەر زەخت و شەکرەی هەبێ لەگەڵیا زەخت و شەکرەکەی کۆنتڕۆڵ نەبێ پێشتر داخڵی ئینعاش بووبێ قەسەرە بواڵۆنی بۆ کرابێ مەسەلەن لەسەر عیلاجی درێژخایەن بێ بە تاکید ئەمە ختوڕەکەی زۆرترە لە کەسێک کە هیچ نەخۆشیەکی نییە نەخۆشێکی ئاساییە و لە پرسیارکردن لە نەخۆشەکەیا پێشتر هیچ نەخۆشیەکی درێژخایەنی نەبووە ئەمە بەپێی کەسەکە بەپێی جۆری نەشتەرگەریەکەش بە هەمان شێوە نەشتەرگەریەکان مەترسیەکانیان جیاوازە بۆ نمونە نەشتەرگەری فتق ختوڕەکەی کەمترە لە نەشتەرگەری کردنەوەی سک و لابردنی مەسەلەن گرێیەکی ڕیخۆڵەکان ئەمە ختوڕێکی مامناوەندی هەیە ئەمەش ختوڕەی کەمترە مەسەلەن لە نەشتەرگەریەکی گەورەتر زۆر باش کاک تۆر. وەکو مەسەلەن زەرعی جگەر. زۆر باشە کاک تۆر ئەمەوێ لێت بپرسم ئایا نەشتەرگەریەکان بە شێوەیەکی گشتی بە دڵنیایەوە باست لەوە کرد هەموو نەشتەرگەریە سەلامەت نییە و بەپێی جۆری نەشتەرگەریەکە ختوڕەیان ئەگۆڕێ مەترسی نەشتەرگەریەکان لە نەشتەرگەریەکەوە بۆ نەشتەرگەریەکی تر ئەگۆڕێ هەم بەپێی نەخۆشەکە هەم بەپێی جۆری ئەو نەشتەرگەری بۆی ئەنجام ئەدرێ ئەگەر بە شێوەیەکی گشتی پێمان بڵێ ئایا ڕووداوی وا دروست بووە کە هاوڵاتیەک لەبەر ئەوەی ترسی زۆرە لە نەشتەرگەری کاتێ تەوەقعی ئەوە ناکا کە تۆ پێی بڵێ نەشتەرگەریت پێویستە کاتێ پێی دەڵێی فڵان نەشتەرگەریت پێویستە ڕەتی بکاتەوە لە ترسی ئەوەی نەچێتە ژێر بەنج و نەشتەرگەری؟ بەڵێ بە دڵنیاییەوە ئەم نەشتەرگەریانە بە تایبەتی بۆ حاڵەتە تەواریەکان ئەوە زۆربەی خەڵک قبوڵیەکە ختوڕەکانی ناچ لە ناچاریە نەشتەرگەریەکە ئەنجام ئەدات بەڵام مەجموعەیە نەشتەرگەری تر هەیە مەسەلەن نەشتەرگەریە جوانکاریەکان ئەمە کە زەرور نییە حاڵەتی وا هەبووە کە نەخۆشەکە لەبەر ختوڕەکەی نەشتەرگەرەکەی ڕەت کردوێتەوە. زۆر باشە ئەی بە پێچەوانەوە هەیە کاک زۆر تۆ نەشتەرگەریە کە زۆر پێویست نەکا جەنابت لە ڕووی زانستیەوە بڵێ پێویست ناکا نەخۆشەکە پەلت لێ بکا بڵێ نا ئەگەر ئەکرێ بۆم ئەنجام بدەی واتە نەخۆش خۆی لەسەر داوای خۆی بەبێ ئەوەی لە ڕووی زانستیەوە پێویست بکات داوای نەشتەرگەری بکا. ئەوەش بە هەمان شێوە بۆ نەشتەرگەریە جوانکاریەکان ڕاستە. بەعزە نەخۆشێک هەیە ینی پێویستی بە جوانکاریەکە نییە لە ڕووی زانستیەوە ینی زۆر زەرور نییە بۆی بەڵام نەخۆش جاری وایە بە زۆر ئەوێ نەشتەرگەرێکە ئەنجام بدات. زۆر باشە دکتۆر سیامەند ئەگەر پێمان بڵێ بە شێوەیەکی گشتی هەموو نەشتەرگەریەک لە نەشتەرگەریەکی بچووکەوە تاوەکو گەورە نەشتەرگەریە گەورەکانی وەک زەرعی جگەر. مەترسیەکانی نەشتەرگەری چین بە شێوەیەکی گشتی؟ ئەوەی کە لە هەموو نەشتەرگەریەک ئەگەری هەیە ڕووبدا بەدەر لە بێهۆشکاری، واتە مەترسی بێهۆشکاری ناڵێین تەنها مەترسی نەشتەرگەری. ئەوان ماکەکانی دوای نەشتەرگەری مضاعفات ئەکرێت بە دوو بەشەوە، ماکە گشتیەکان ئەوەی کە لە هەموو نەشتەرگەریەکا ئیحتیمالە ڕووبات، ئەو ماکانەشی کە تایبەتن بۆ جۆری ئەو نەشتەرگەریەی کە ئەنجامیەدا نەخۆشەکە. بۆ نموونە ماکە گشتیەکان هەموو نەخۆشێک کە ئیحتیمالە ڕووی بدات هەم لە ناو نەشتەرگەرییا هەم لە دوای نەشتەرگەری یەکێک لەوانە خوێنبەربوونە. ئیحتیمال هەیە خوێنبەربوون لە ناو عەمەلیاتا ڕوو بدات ئیحتیمالیش هەیە لە دوای عەمەلیات ڕوو ببات. ئەمەی دوای نەشتەرگەری کە ڕووەیات لەوانەیە لە شەش سەعاتی یەکەم ڕوو بات. لەوانەش ئەم خوێنبەربوونە دوای ناردنە ماڵەوەی نەخۆشەکە ڕوو بدات. بۆ نموونە نەشتەرگەری مایەسیری لەوانەیە دوای پێنج ڕۆژ تووشی نەزیف ببێ کەمە ماکی دوای نەشتەرگەری پێی ئەڵێن. یەکێکی تر لە حاڵەتەکان ئازارێکی زۆرە کە بە ئازارشکێنی ئاسایی کۆنتڕۆڵ نابێ، ئەمە یەکێکی ترە لە ماکە نەخوازراوەکان لە دوای نەشتەرگەری کە زۆربەی نەشتەرگەریەکان ئەم حاڵەتەیان بەسەرایەت. یەکێکی تر لەوانە هەناسە تونگیە. هەناسە تونگی بە گشتی دوو هۆکاری هەیە، ئەو هۆکارانەی کە پەیوەندیان بە کۆئەندامی هەناسەوە هەیە، مەسەلەن وەکو هەوکردنی بۆری هەناسە، ڕشانەوەی نەخۆش و هەڵێنانەوەی شلەی ناو گەدە بۆ ناو سییەکان کە بێتە هۆی هەناسە تونگی. ئەوەی کە لە پێی دەوترێ aspiration. بەڵێ یەکێ لە هۆکارەکانی ئەوەیە. یەکێکی تر لە هۆکارەکانی جەڵدەی سییەکانە کە ئەمەش هەر بە تەنگەنەفەسی ڕووەدات. ئەوانەشی کە پەیوەندیان بە کۆئەندامی دڵەوە هەیە وەکو جەڵدەی دڵ و تێکچوونی کارەبایی دڵ کە ئەمانە هەمووی نەخۆشەکە بە هەناسە تونگی یانی خۆی نمایشە. یەکێکی تر لەوانە تایە، تای دوای نەشتەرگەری کە ئەمەش باوە یانی لە سا چلی نەخۆش ئیحتیمالی هەیە تووشی تا ببێ بە چەند سەبەبێک یەکێک لەوانە باسمان کرد التهاباتە بێتە هۆی بەرزبوونەوەی تا لەوانەیە بە هۆی حەساسیەتێکەوە بێ بە دەرمان بۆ موغەزی کە وەریگرێ یان لە کاتی خوێن تێگردنا بە هەمان شێوە یان ئەو نەخۆشانەی کە بەنجی عام وەرەگرن دوای تووشی تا بن بەوەی نەمانی کشان و چوونەوەیەکی سییەکان کە ئەمە بۆ ماوەیەک بەردەوامە بێ لەو نەخۆشیانەیا دروستە لەو نەشتەرگەریانەیا دروستە بێ کە کاتێکی زۆری پێچێت و کە فەتح بەتنی تایە ئەمانە زیاتر تووشی ئەو حاڵەتە ئەبن. یەکێکی تر لەوانەش هەر هەوکردنی برینە کە هەموو نەشتەرگەریەک ئیحتیمالی هەیە برینەکەی هەو بکا درەنگ چاک ببێتەوە تووشی دوومەڵ ببێ شوێنەکەی ئەوەش یەکێکی ترە لە ماکە باوەکان لە دوای نەشتەرگەری. زۆر باشە دکتۆر سیامەند. ئەمانەی کە باست کرد ئەم ڕووداوە نەخوازراوانە پێی دەوترێ ماکەکانی نەشتەرگەری یاخود دوای نەشتەرگەری. دکتۆر سیامەند ئەمانەوێ پێمان بڵێی ئەم ماکانە کە ڕوودەدەن ئایا مەرجە دەسەڵاتی پزیشکەکە یاخود پزیشکی بێهۆشکارەکە یاخود کەسەکانی تری بواری تەندروستی تێدابێت کە لەگەڵ ئەو نەخۆشە مامەڵەکەن یاخود ئەمانە ماکی نەشتەرگەری و دوای نەشتەرگەرین لە هەموو دنیا ئەگەری ڕوودانی هەیە؟ تەبعەن ماکی دوای نەشتەرگەری لە هەموو دنیادا ڕووئەدات، هەموو نەشتەرگەریەک پێش ئەوەی نەشتەرگەریەکەی بۆ ئەنجام بدرێت هەڵسەنگاندنێک ئەکرێ بۆ نەخۆشەکە پێش ئەوەی هەر پزیشکێکی نەشتەرگار نەشتەرگەری بۆ نەخۆشێک بکات هەڵسەنگاندنی بۆ ئەکا یەکەم شت بە وەرگرتنی history ئەوەی کە وەرگرتنی ڕێنماییەکانی پرسیارکردن لە نەخۆش بۆ دەست پێ ئەکا کە پرسیار لە حاڵەتەکانی پێشووتری نەخۆشەکە ئەکرێ مەسەلەن نەخۆشی درێژخایەنی هەبووە پێشتر عەمەلیات کراوە بەو نەخۆشانەشی کە 45 ساڵ و ئەوانەن تەختیتی دڵیان بۆ ئەکرێ مەسەلەن ئیکۆی دڵیان بۆ ئەکرێ هەڵسەنگاندنێکی تەواو ئەکرێ بۆ نەخۆشەکە ئینجا دەست ئەکرێ بە کاری نەشتەرگەری دوای کە هەڵسەنگاندنی بۆ کرا تەبعەن دکتۆری بەنجیش ئەیبینێ، دکتۆری بەنجەکە هەموو ڕێنمایەکانی پێ ئەدا، باسی مزاعەفاتەکانی نەخۆشیەکەی بۆ ئەکا، هینەکانی بەنجی بۆ ئەکا. پاشان لە ناو عەمەلیاتا یانی ئیحتیمال هەیە نەخۆشەکە تووشی مزاعەفات ببێ وەکوو خوێنبەربوون، وەکوو درەنگ خەبەر بوونەوە، ئەمانە هەموو لە هەموو دنیایەدا ڕووی داوە. پاش نەشتەرگەریش بە هەمان شێوە ئیحتیمالی هەیە بە هەمان شێوە تووشی ماکە نەخوازراوەکانی دوای نەشتەرگەری ببێ. زۆر باشە کاک تۆر وەک باست کرد ئەم ماکانەی نەشتەرگەری یاخود دوای نەشتەرگەری کە ئەگەری هەیە ڕووبدا شتێکە لە زانستدا باس کراوە ڕەنگە لە نەخۆشیەکەوە بۆ نەخۆشیەکی تریش هەر باس کرابێ بۆ نمونە ڕێژەی سەرکەوتنی نەشتەرگەریەکی دیاریکراو ڕێژەیەکی بۆ دیاری کراوە چانسی سەرکەوتنی نەشتەرگەریەکی تریا چانسی خوێنبەربوون لە فڵان نەشتەرگەری، نەشتەرگەریی دیاریکراو ڕێژەی بۆ دیاریکراوە، دروستە؟ وەکو باسم کرد هەموو نەشتەرگەریەک مزاعەفاتی خۆی هەیە و لە هەموو دنیا ڕێژەکەی دیاریکراوە، مەسەلەن نەشتەرگەری لابردنی غودە بێجگە لەو ماکە گشتیانەی کە باسمان کرد کە وەکو هەوکردنی برین و ئازار و. ئەمانە مجموعەیەک مزاعفاتی تر هەیە تایبەتە بۆ نەشتەرگەریە وەکو مەسەلەن برینداربوون یا بڕینی دەماری سەوتی غودەکە کە ئەمە لێپرسراوە لە لەرەلەری دەنگەژێیەکان کە هەموو لە هەموو دنیاە ڕێژەی یعنی تاس 1% دانراوە بۆ ئەم برینداربوونی ئەم دەمارە سەوتیە کە خۆشببختانە لای خۆمان هەستەکەم ئەم مزاعەفاتە کەمترە. یەکێکی تر لەوانە مەسەلەن بە هەمان شێوە شوێن برینە، شوێن برینەکەی لە ئیحتیمالی هەیە ناشرین دەربچێ دوای نەشتەرگەری غودە کە بەرز ببێتەوە شوێنەکەی دیار بێ پێوەی کە ئەمە لەوانەیە پەیوەندی بە نەخۆشەکەوە هەبێ کارلێکی نەخۆشەکە لەگەڵ برینە لەگەڵ ئەو دوورینەوەی کە بۆی ئەکرێ یانی لە نەخۆشێکی ترا بەو شێوەیە دەرناچێت بەڵام لە بەعزە نەخۆشێکدا مەسەلەن شوێن برینەکەی زیاتر دیارە بێت وەکو لە نەخۆشێکی تر بەهەمان شێوە بۆ نەشتەرگەرەکانی تریش مەسەلەن نەشتەرگەری فتق احتیمالی هەیە دوای نەشتەرگەریەکە مەسەلەن تووشی کۆبوونەوەی ئاو و خوێن ببێت لە ناو تورەکەی خوێندا تورەکەی ببورن تورەکەی گوندا لەوانەیە ببێتە هۆی ئازارێک و سڕیەک لە شوێنی نەشتەرگەریەکەیا کە ئەمە تا ماوەیەکی دیاریکراو بمێنێتەوە یاخود ڕەنگە ئەگەری درێژخایەن سەرهەڵدانەوەی بمێنێتەوە هەبێت. یاخود لەوانەیە ببێتە هۆی سەرهەڵدانەوەی فتقەکەی پاش ماوەیەک یانی ئەمە لەوانەیە دوای شەش مانگ دوای ساڵێک فتقەکەی سەرهەڵبداتەوە. بە هەمان شێوە بۆ نەشتەرگەریەکانی تریش مەسەلەن نەشتەرگەری لابردنی زراو ئیحتیمالی هەیە لە کاتی نەشتەرگەریەکەیا تووشی نەزیف ببێ. ئیحتیمالی هەیە بۆری زراوی سەرەکی بریندار ببێ کە ئەمەش ڕێژەیەکی هەیە بەپێی بنەما زانستیەکان تا 1% ئەمە ئیحتیمالی هەیە ڕووبات. کەواتە بەپێی زانستی پزیشکی یەکێک لەو نمونانەی کە باست کرد بۆ نمونە لە زانستی پزیشکیدا ئاماژەی پێ دراوە کە لە کاتی نەشتەرگەری لابردنی زراوە ئەگونجێ بۆری زراوی سەرەکی بریندار ببێ یاخود بپچڕێ واتە ئەگەر ئەم ڕووداوەش ڕووبدات ئەمە شتێکە لە زانستدا باسکراوە و لە هەموو دنیا ئەگەری هەیە ڕووبدات و چانسی هەیە ئەمە بە هەڵەی پزیشکی دانانرێ ئەمە بە ماکی پزیشکی دادەنرێ بە ماکی نەشتەرگەریەکە دادەنرێ بەڵام ئایا بەڕای جەنابت هاوڵاتیان هۆشیاریان ئەوەندە هەیە کە ئەم ڕووداوانە ئەگەری هەیە لە هەموو نەشتەرگەریەک ڕووبدا ئەمانە ماکی پزیشکین ئەمانە هەڵەی پزیشکی نین؟ بەداخەوە ئەوەی کە ئێمە تێبینیمان کردبێ هۆشیاری تەندروستی لای هاوڵاتی نەگەشتۆتە ئاستێک کە ئیستیعابی ئەم جۆرە ماکانەی دوای نەشتەرگەری بکات ئەمەش بە چەند هۆکارێک یەکێک لە هۆکارەکان لەوانەیە خەتای پزیشکی نەشتەرگەری تیابێ بەس بەشێک لە پزیشکە نەشتەرگەرەکان وەکو پێویست ڕوونکردنەوە نادەن بە نەخۆش مەسەلەن لە جۆری نەخۆشیەکەی ماکەکانی دوای نەشتەرگەری چارەسەرکردنیش بۆ ئەم ماکانەی دوای نەشتەرگەری بەشێک لەوە مەسەلەن ئەگەڕینەوە بۆ پزیشکەکان هۆکارێکی تر. واتە کاک تۆر ببورە مەبەستت لەوەی ڕەنگە پزیشکانی نەشتەرگەری کەمتەرخەم بن لەوەیدا کە پێش نەشتەرگەریەکە ڕوونکردنەوە بە نەخۆش ناڵێن بەشێکی بە نەخۆش ئەگەڕێنینەوە ناڵێن بۆ ڕەنگە ئەم ڕووداوانە ڕوو بدا بەڵێ بەبێ دەسەڵاتی هیچ کەسێک. بەڵێ بەشێکی ئەگەڕێنینەوە بۆ بەشێکیشی خەتای هاوڵاتی خۆیەتی ڕاستیەکەی ئەو مرافیقەی کە لەگەڵیایەتی ئەگەر لایەنە زانستیەکەی لێک بەیتەوە ڕاستیەکەی ئەبێ تەشخیسی تەواو بە نەخۆش بدرێت یانی لە هەموو دنیایە وایە مەسەلەن نەخۆشێک تووشی شێرپەنجەیەک ئەبێت ئەبێ نەخۆشەکە خۆی بزانێ حاڵەتەکەی خۆی بزانێ ئەبێ عملیاتەکەی بزانێ نەشتەرگەریەکە چییە بۆ یەکرێ بەڵام لای خۆمان مرافقەکانی هاوڵەکانی نەخۆشەکە کە یەنە ژوورەوە ئەڵێ دکتۆر با نەزانێ نەخۆشەکەمان عملیاتەکەی چییە وەکو لانی کۆمەڵایەتی لە ئێمە لای ئێمە جیاوازە وەکو لە لە دەرەوەی وڵات مەسەلەن تەنانەت لایەنی سایکۆلۆجی و ئەوانەش لەلای خۆمان جیاوازە لەوانەشە بەوەی ئەوە بێ پزیشکی نەشتەرگار نەتوانێت یعنی وەکو پێویست شتەکە بۆ نەخۆشەکە دوور ڕوون بکاتەوە جاری وا هەیە ینی خزمە دوورەکانی نەخۆشەکە بنە هۆکاری کێشە دروستکردن و کە شتێک لەم ماکە نەخوازراوانە ڕووەدات ئەوانەی کە خزمی دوورین یا دراوسەیەکی کێشەکە قورسەکە لەسەر نەخۆشەکە چونکە هەمومان نەزانین ماکی نەشتەرگەری زۆربەیان چارەسەریان هەیە ئەو پزیشکە نەشتەرگاری کە نەشتەرگەرەکەی بۆ کردووە ئەتوانێت چارەسەری بکات نسبەتێکی زۆر زۆر کەمیان ینی بە ڕووداوی نەخوازراوە کۆتاییەت وەکو مردن جینا زۆربەی زۆریان ئەم ماکانی دوای نەشتەرگەری چاکە بن یانی بەپێی عیلاج و بەپێی ئەو شتانەی کە پزیشکە نەشتەرکارەکە بۆی ئەکات مشکلەی نامێنێ و چاکە بێتەوە دوایی. دکتۆر هەڵۆ پزیشکی پسپۆڕی بێهۆشکاری ئەو نەخۆشانە بەڕێ دەکات بۆ هۆڵی نەشتەرگەری کە لە ڕووی هەڵسەنگاندنی زانستیەوە ڕێگای پێداون بێهۆشکاری وەربگرن و پاشان نەشتەرگەری بکرێن. ئەو ڕووداوە نەخوازراوانەی لە بێهۆشکاری یاخود لە بەنج ئەکەوێتەوە پێی دەوترێ ماکەکانی بەنج یاخود بێهۆشکاری. ئەمانەوێت سەرەتا پێش ئەوەی بچینە ناو بابەتەکە بۆ هاوڵاتیانی ڕوون بکەیتەوە ئایا بێهۆشکارییەکان، بەنجەکان چەند جۆری هەیە، هەریەکەیان بۆ چی بەکاردێ؟ بەڵێ ئێمە بەنج، بێهۆشکاری، بەڕاستی ئەکرێتە سێ بەشی جیاوازەوە، سێ بەشی سەرەکیەوە، یەکێک لەو بەشانە ئێمە پێی ئەڵێن بێهۆشکاری گشتی پێ ئەڵێن یان بەنجی عام، بەڵێ GA، ئەوە یەکێکە لە جۆرەکانی. جۆرێکی کەمان هەیە پێی ئەوترێ نیوبەنج، spinal ی پێ ئەوترێ بە ئینگلیزی، ئەوە لە ڕێگەی فەقەراتەوە ئەکرێ. بەشێکی کەشمان هەیە پێی ئەوترێت مەوزوعی یان ناوچەیی پێ ئەوترێت. ئێمە ئەگەر بێینەوە باسی بەشی گشتیەکە بکەین، بێهۆشکاری گشتی، بەنجی عام، بەنجی عام ئێمە لە ڕێگەی دوو شتەوە، دوو بەشەوە ئەتوانین بیکەین، بە دوو شێوە ئەتوانین بیکەین، بەشێکیان ئەوانەن کە مناڵن ناتوانن کانولە یان بە شێوەیەکە کانولەی بۆ دانانرێت یان حاڵەتێکە ئێمە ئەو کاتە لە ڕێگەی ماسکەوە ئەیکەین یان لە ڕێگەی هەواوە پێوترێت ئەوە بێهۆشیەکەین هەتا دوایەوە توانین کانولە و دەست بە عەمەلیاتەکە بکەین نەشتەرگەریەکە بکەین بەشێکی کەشی لە ڕێگەی کانولەوە ئەکرێ. بەڵێ واتە دەرمانەکە ڕاستەوخۆ لە ڕێگەی دەرمانەکە ڕاستەوخۆ لە ڕێگەی دەماری خوێنەوە لە ڕێگەی کانولەکەوە بۆ یەکەین و ئەمە پێی ئەوترێت بەنجی عام یان بێهۆشکاری گشتی. ئێمە ئەگەر بێمە باسی نیوبەنج بکەین spinal، spinal عادەتەن لە ڕێگەی فەقەراتەوە ئەیکەین بە دەرزیەکی ئێستا دەرزی زۆر زۆر باریکە وەکو کاتی یەکەم جار نییە کە دروست کراوە ئەمە پێ ئەوترێت تازەگەری بەڕاستی چونکە تازەگەری مەبەستمان لەوەیە لە نزیکی 10 بۆ 15 ساڵە ئەم جۆرە هەیە بەنجی عام وانییە بەنجی عام زۆر لە مێژە هەیە. واتە ئاسانکاری لە پێدانی بەنجەکەدا کردووە ئەم تازەگەریە؟ بەڵێ لەبەرئەوەی ئەم نیوبەنجە ئێمە بۆ ئەو جۆرە عەمەلیاتانە یا ئەو جۆرە نەشتەرگەریانە بەکارێهێنین کە کەوتوونەتە خواری ناوچەی ناوکەوە یان ئەتوانین بۆ مناڵبوون عەمەلیاتی مناڵبوونەکان نەشتەرگەری فتق نەشتەرگەریەکانی قاچەکانی خوارەوە یان بۆ بەشی بەولیە یانی میز و میزەڕۆ عەمەلیاتەکانی میز و میزەڕۆ ئەتوانین ئەم جۆرە بەنجە بەکار بێنین. جۆرێکی کەشیان کە پێمان پێ ئەڵێین ناوچەیی یا local یا مەوزوعی ئەمە بۆ شتێکی زۆر مەوزوعی بەکاردێ یانی بۆ نمونە ئێمە عەمەلیاتێکی بچووک لە پشتا بێت یا لە دەستا بێت یا لە ناوچەیەکا بێت کە تەنها بتوانین دەوروپشتی ئەو بەشە کە نەشتەرگەریەکەی بۆ کەین دەوروپشتەکەی ئێمە بەنجێکەین عەمەلیاتەکەی بۆ کەین نەشتەرگەریەکەی بۆ کەین. قسەی سەرەکیمان لەسەر ڕووداوە نەخوازراوەکانە کە لە ئەنجامی ئەم بەنجانەی باست کرد ڕوو ئەدەن بۆ نموونە ئەوەی کە باس دەکرێت نەخۆشێک لە ژێر نەشتەرگەری هۆشی نایەتەوە، نەخۆشێک درەنگ هۆشی دێتەوە، نەخۆشێک گرفتی بۆ دروست دەبێت دوای نەشتەرگەری کە پێی دەڵێین ماکەکانی بەنج. ئایا بە شێوەیەکی گشتی ئەگەر بۆمان بژمێری ماکەکانی بەنجی گشتی و نیوبەنج چییە؟ بەڵێ ئێمە ڕاستیەکەی پێی ئەوترێ complication یان پێی ئەوترێ مزاعەفاتی بەنج، ئێمە هەر ناتوانین بڵێین ئەم مزاعەفات بەس بەنج جیای کەینەوە لە کاتی نەشتەرگەریەکە، چونکە بەڕاستی ئێمە کە نەشتەرگەری بۆ ئەکرێت ئەو کاتە ئێمە ببڵێین مزاعەفاتی یان ئەو بەشەی کە خراپە بێت کە پێی ئەوترێت مزاعەفاتی بەنجەکە و مزاعەفاتی operation ەکە نەشتەرگەریەکە هەردووکی بەیەکەوە ئەبێ ئێمە بزانین کە بای چەنێکی مزاعەفاتی هەیە ئێمە پێش ئەوەی نە نەخۆش داخلی نە ژووری نەشتەرگەری بکەین ئێمە چەند پێوەرێکمان هەیە بۆی بزانین ئایا تا چەنێک ئەم نەخۆشە توانای وەرگرتنی ئەم بەنجەی هەیە و تا چەنێک ئێمە دڵنیا بین لەوەی کە بە ڕێژە ئەم نەخۆشە تا چەنێک مزاعەفاتی تووشە بێ. چونکە بەڕاستی ئێمە نەخۆشی وامان هەیە مزاعەفات پێش ئەوەی بیهێنینە نەشتەرگەریەوە ئێمە بە ڕێژە ئەزانین کە ئەمە مزاعەفاتی کەمترە بێ وەکو لە نەخۆشێکی کە کە خۆی پێش ئەوەی بیهێنینە نەشتەرگەریەوە مزاعەفاتی هەیە چەند نەخۆشیەکی لەگەڵایە ئەم شێوەیە ئێمە ئەو مزاعەفاتانە لە هەموو عالەمە یانی لە هەموو جیهانە مزاعەفاتی بەنج وەکو خۆیەتی ناگۆڕێ تەنانەت لە باشترین وڵاتی یەکێک لە وڵاتانی ئەمریکا. یان بەریتانیا یان ئوسترالیا یابان ئەم جۆرە مزاعەفاتانە هەیە تۆمار کراوە بە ڕێژەیەکی زۆر نا بۆ نمونە ئێمە ئەگە بێت و باسی مزاعەفاتی بەنج کەین هەموو لە 100 نەخۆشە 5 بۆ 15 نەخۆشیان تووشی مزاعەفاتی بەنج ئەبن. ئەمە لە هەموو دنیا بەڵێ لە هەموو دنیا لە باشترین سەنتەری عالەم سەنتەری جیهان کە یەکێکە لە سەنتەرە هەرە پێشکەوتوەکان لە ئەمەریکا ئەمە تۆمار کراوە 5% بۆ 6 بۆ 15 لە سەتا لە هەموو 100 نەخۆشێ ئەونە نەخۆش تووشی مزاعەفاتەکانی بەنج ئەبن. کە دەسەڵاتی کەسی تیا نیە و بەڵێ ئیتر ئایا ئەو مزاعەفاتانە زۆر ئەگرێتەوە هەر لە ئێمە مزاعەفاتەکان دەست پێکەین ئازار یەکێک لەوانە کە نەخۆش ئازاری ئەبێت ئەو مزاعەفاتە، یەکێک لەوانە نەخۆش ڕشانەوە و ئێڵنجی ئەبێت ئەمە مزاعەفاتە، یەکێک لەوانە نەخۆش تووشی مردن ئەبێت کە ئەمە ڕێژەیەکە لە سەتا ئەینە لە 100,000 نەخۆشێک ئەمرێت. ئەمە ئەگەر نەخۆشەکە بەپێی ئەو داتایانەی کە نەخۆشەکە هیچ کێشەیەکی نەبووبێ پێشتریش. دکتۆر واتە بەپێی ئەو پێوەرانەی کە جەنابت باست کرد هەڵسەنگاندن بۆ نەخۆشەکە ئەکرێ ئەگەر تەنانەت بەپێی پێوەرەکانیش نەخۆشەکە هیچ گرفتێکی نەبێ لە ڕووی زانستیەوە لە 100,000 نەخۆشێک ئەگونجێ بمرێت. بەڵێ ئێمە پێوەرێکمان هەیە کە پێی وتێ ASA پێوەرێکی جیهانیە لە ئەمریکایە دانراوە ئەم پێوەرە نەخۆش پێش ئەوەی بیهێنینە نەشتەرگەریەوە پۆلێنیان ئەکەین یەکێک لەوانە ASA one مان هەیە یەک کە ئەمە ئەو جۆرە نەخۆشانە ئەگرێتەوە کە یەنینە ژووری نەشتەرگەری و هیچ نەخۆشیەکی لەگەڵا نیە یانی بۆ نمونە ئێمە نە زەختی لەگەڵە نە شەکرەی لەگەڵە هیچ کێشەیەکی نەخۆشی نیە و تەمەنیشی ڕەنگە تەمەنیشی تەمەنێکی گەنجی هەیە ئەمە لە سەد هەزارە کەسێکیان ئەمرن. زۆر باشە سەبارەت بە نیوبەنج ئەگەر بە کورتی بۆمان بژمێری ئەو مەترسیانە چیە کە هەیەتی ئەو ماکانەی کە لێکەوێتەوە؟ بەڵێ ئێمە نیوبەنج بەڕاستی دوای ئەوەی کە ئێمە بۆ جۆرە نەشتەرگەریانەی کەین کە ئەتوانین نیوبەنجیان بۆ بکەین یانی بۆ نمونە ئێمە مناڵ بوون عەمەلیاتی مناڵ بوون عەمەلیاتەکانی فتق و کۆئەندامی میز و میزەڕ و زاوزێ و ئەم شتانە لەگەڵ پەلەکانی خوارەوە ئێمە ئەمانە عەمەلیات بۆ ئەمانە ئەتوانین بە نیوبەنج بیکەین بەڵام نیوبەنجیش بە شێوەیەکە ئەوە نییە ئێمە بڵێین وا تێگەشتبێتین بڵێین ئیتر هیچ complication ێ یا هیچ مزاعەفاتێکی نییە نا نیوبەنج مزاعەفاتی خۆی هەیە یەکێک لەوانە تووشی سەرێشەیەکی قورسە بێت کەسەکە دوای عەمەلیات ئەویش تەبعەن بە ڕێژەیە شەرت نییە هەموو کەسێ بێ تووشی ئەوە بێ زایدەن نەخۆشەکە تووشی دابەزینی زەختە بێت، دابەزینی پەستانی خوێنە بێت، تووشی دابەزینی پەستانی خوێن و ژینە پلەی گەرمی لەشی دابەزێت، ئەگەری زۆرە لە تووشی ئازاری پشت ببێت نەخۆشەکە، یا هەنێ جار تووشی خوێن مەیینێکە بێت لە شوێنی دەرزی لێدانەکە، یان هەنێ جار نەخۆشەکە هەست بە ناڕەحەتییەک ئەکات لە دەرەوەی نەشتەرگەری کاتێک کە هەستەکە کە پەلەکانی خوارەوەی سڕە و هێشتا نەگەڕاوەتەوە هەنێ جار پێی ئەچێت زیاتری پێ ئەچێت بەس ئەوان بۆ ڕێژەیەکی کەمتر. زۆر باشە دکتۆر هەڵۆ ئەمەوێت لێت بپرسم سەبارەت بە هەڵەی پزیشکی لەگەڵ ماکی پزیشکی ماک ئەو ڕووداوانەی کە جەنابت ئێستا باست کرد ئەگەری هەیە لە ئەنجامی بەنجا ڕوو بدات بەڵام ڕەنگە پێدوانی هاوڵاتیان هەندێک جار بابەتەکە تێکەڵ دەکەن هەڵەی پزیشکی ئەوەی کە پزیشکێک بە کەمتەرخەمیەوە ڕێکارە زانستیە دیاریکراوەکان جێبەجێ نەکات ئەمە فەرقی هەیە لەگەڵ ئەوەی لەگەڵ کە ڕێکارە زانستیەکانیش جێبەجێ ئەکەن بەڵام هەر مزاعەفات ڕوو ئەدا. ئایا هاوڵاتیان تا ڕادەیەک ئەم ڕووداوەیان تێکەڵ نەکردووە؟ بەڵێ ئەم مزاعەفاتانە لەگەڵ هەڵەی پزیشکیە ئێمە بەڕاستی ئەبێ لەیەکی جیاکەینەوە بەتایبەتی بۆ نمونە ئێمە گەر باسی باشترین سەنتەر بکەین هەڵەی پزیشکیش هەیە بەڵام بە ڕێژەیەکی زۆر زۆر کەم ئێمە ئەگەر بێت و مردن کە ئێمە ئەڵێین مردنی نەخۆش یا مزاعەفات ئەمانە ئێمە پۆلێن بکەین وتمان لە هەموو سەد کەسێکا نزیک پانزە لە سەتا پانزەیان تووشی مزاعەفات ئەبن. ئەم لە سەیا پانزەیە ئێمە ئەگەر بێت و ئەم لە سەیا پانزەیە وەرگرین لە سەتا یەکی ئەونە یانی لە هەزار کەس کە تووشی مزاعەفات ئەبێ لە سەتا لە هەزار کەسەکە یەک کەسی بەهۆی هەڵەی پزیشکیەوە بێ ئەمە وەکوو داتایەک. بەڵام ئەوەکەی کە 999 کەسەکەی کە بەهۆی موزاعەفاتەکانی بەنج و نەشتەرگەریەکەوەیە نەک بەهۆی هەڵەی پزیشکی، بەڵێ هەڵەی پزیشکی هەیە بەڵام بە ڕێژەیەکی زۆر زۆر کەم، یەعنی ئێمە ئەگەر بێت و 1000 کەس تووشی موزاعەفات ببێ بە ڕێژە وا دانراوە کە یەک کەس لەو 1000 کەسە بەهۆی هەڵەی پزیشکیەکەوەیە، بەڵێ بەڵێ. بەڵام 999 یان بەپێی ئەو ڕێژەیە شتێکە کە هەر ڕوو ئەدات و شتێکی زانستیە بەهۆی مزاعفاتی بەنج و ڕووداوەکانی ترە. زۆر باشە بەڵام پێت وا نییە لە کوردستان بە تایبەتی دەزگاکانی ڕاگەیاندن بە شێوەیەکی گشتی تا ڕادەیەک بەداخەوە نابەرپرسیارانە مامەڵە ئەکەن لەگەڵ ئەم کەیسانە بۆ نموونە کاتێک نەخۆشێک ڕووداوێکی نەخوازراوی لێ ڕووئەدات کاتێ لە ژێر بەنج دەرناچێ ڕاستەوخۆ بەبێ لێکۆڵینەوەی زانستی بەبێ چاوەڕێکردنی بەدواداچوونی بابەتەکە بە مانشێتێک تەنها لەبەرئەوەی بینەریان زیاد بێ ئەنووسن پزیشکێک نەخۆشێک لە ژێر نەشتەرگەری تا بەهۆی هەڵەی پزیشکیەوە مرد یاخود دەنووسێت فڵان پزیشک نەخۆشێک لە ژێر دەستیا مرد کە ئەمە ڕەنگە سەرنجی هاوڵاتیان بە جۆرێک ڕابکێشێ پێیان وایە کە ئەمە هەڵەی پزیشکیە بەڵام لە ڕاستیدا ئەگەر بڕۆیتە بابەتە زانستیەکە موزاعەفاتێک بووە. بەڵێ ڕاستێکەی ئەم کەناڵی ڕاگەیاندن ئێمە کەناڵە ڕاگەیاندنەکان بە تایبەتی چەند کەناڵێکن باسی ئەم جۆرە شتانە ئەکەن ئەویش تەنها بەس بۆ هەر جاری خۆمان وتی بۆ لایک یا بۆ comment یا بۆ ئەوەی زیاتر view یان زۆر بێ ئەگینا ئێمە ئەگەر بێت و باسی هەڵەی پزیشکی بکەین بڵێین هەموو نەخۆشێک ئەمەی کە ئەمان باسیەکەن بەحس بەو شێوە وا ئەگەیەنرێتە خەڵک کە هەموو ئەو مزاعەفاتانەی کە ئەمان باسیەکەن هەڵەی پزیشکیە خۆ ئێمە دوورە لە ڕاستیەوە بەڕاستی ئێمە هەڵەی پزیشکی هەتاوەکو نەخۆشەکە چارەسەری نەخۆشەکە لە نەشتەرگەری نەیاتە دەرەوە، توێکاری بۆ نەکرێ، لیژنە بڕیار نەدرێ لەسەر ئەو نەخۆشە گەشتۆتە یانی ئایا هەڵەی پزیشکی بووە یان موزاعەفاتی دەرمان و موزاعەفاتی نەشتەرگەریەکە خۆی بووە نابێ بڕیار بدرێ چونکە ئێمە ئەگەر بێت و ئێمە لیژنەیەکی پزیشکی خۆمان هەبێ هەموو ئەو کەسانەی کە پێشتر ڕاگەیاندکارەکان کە پێشتر باسی ئەو نەخۆشانە ئەکەن بەهۆی هەڵەی پزیشکیەوە دەتوانرێ بدرێن بە دادگا چونکە شتەکە ڕاستی نییە چونکە ئەوانی کە ئەوان باسی ئەکەن ئەگەر بێت و ساڵێ دوو ساڵە باسی ئەم شتانە ئەگەر کردبێتیان ئەگەر بە ڕێژە وەریگرین سەد کەیسیان باس کردبێت لەو سەد کەیسە لەواچێت دانەیەک یا دوانیان لەلایەن لیژنەی سەحیەوە گەشتبێتە ئەوەی کە ئەمە هەڵەی پزیشکیە یانی لەو سەد کەیسە ئەگەر باسیان کردبێت لەواچێت دانەیەکیان یا دوانیان. دکتۆر هەڵۆ ئایا هەندێ جار هەندێ گرفتیش مەرج نیە ڕووبدا بەهۆی گرفتی پرسیارکردن لە نەخۆش بۆ نمونە هەندێ نەخۆش ڕەنگە بۆ نمونە بەهۆی جگەرە کێشان یاخود خواردنەوەی مادە کحولیەکانەوە گرفتار بن بەڵام کاتێ ئێوە پرسیاران لێ ئەکەن بۆ ئەوەی ئیشەکەیان سەر بگرێ لێتان بشارنەوە واتە واتە بەهۆی ناڕاستی وتەی نەخۆشەوە گرفتی تەندروستیان بۆ دروست بێ؟ بەڵێ ئەو کێشانەمان زۆرە بەتایبەتی لە نەخۆشخانە حکومیەکان. چونکە نەخۆش زۆر بەی نەخۆشەکان سرەیەکی زۆریان گرتووە بۆ بۆ نەشتەرگەریەکانیان زائیدەن ئەوەی کە دێن بۆ لامان ئێمە پێش نەشتەرگەریەکە وەکو دکتۆری بەنج ئەیان بینین و پشکنینیان بۆ کەین زۆر جار پرسیاریان لێ کەین لەبارەی جگەرە یان مادە کحولیەکانە یان هەنێ جۆری دەرمانە کە نابێت بخورێ یان هەنێ نەخۆشیە هەنێ جار ئەوانەمان پێ ئەڵێن کە ئێمە یانی بۆ نمونە ئەڵێن جگەرە ناکێشین ئەیکێشن بەڵێ ئەو حاڵەتانەمان توشەبێت ئەمانە هەمووی ئەبێتە هۆی مزاعەفات لە نەکاتی نەشتەرگەرێکەیا بەڕاستی زەرەر لە نەخۆشەکە خۆی ئەدرێت ڕاستە لە ئێمەی شاردوەتەوە بەڵام زەرەر لە نەخۆشەکە ئەدرێت لە کاتی نەشتەرگەرێکەیا. بەرنامەی تەندروستی ئەمجارەمان کە تایبەت بوو بە نەشتەرگەری و بێهۆشکاری و ماکەکانی نەشتەرگەری و بێهۆشکاری کۆتایی هات. تا بەرنامەیەکی دیکە هیوادارین هاوڵاتیان تەندروست بن بە هیچ شێوەیە پێویستان بە نەشتەرگەری و بێهۆشکاری نەبێت. ئەگەریش پێویستان بە نەشتەرگەری و بێهۆشکاری بوو هیوادارین هیچ ڕووداوێکی نەخوازراو ڕوونەدات، ئەگەریش ڕوویدا بە شێوەیەکی تەندروست مامەڵەی لەگەڵدا بکەن و پێش ڕووداوەکان هیچ کەس تۆمەتبار نەکرێ. بە هیوای تەندروستی هەموو لایەکتان. بەرنامەی تەندروستی. بە سپۆنسەری نەخۆشخانەی بەخشین.